هەوڵ بەین مردنەکەمان لەسەر ئیمان بێت، چونکە پێغەمبەر صلی اللە علیە و سلم ئەفەرموێ، یبعث کل امرئ علی ما مات علیه، هەموو ئینسانێ لەسەر چ حاڵێ مردووە لەسەر ئەو حاڵە زیوەکرێتەوە. ئا ئەمە زۆر خەتەرە، بە چ حاڵێ مردووی لەسەر ئەو حاڵە زیوەکرێیتەوە. یەعنی سەرخۆش بە سەرخۆشی زیوەکرێتەوە، ئەوەی کە بە سەرخۆشی مردبێ لە دنیایە خوا پەنامان با، ڕۆژی قیامەت کە زیوەکرێتەوە بۆنی عەرەق لە دەمیەوە چیە وەڵا من بە سەرخۆشی مردووە، دەوە سەیری ئەو مەنزەرەیە کە تۆ بچیتە ببەن بۆ بەردەمی خوا بە سەرخۆشی، ئەمە بە سەرخۆشی مردووە. ئەوەی لە ڕێی زینا کوژراوە لە ڕێگەی فەسادا مردووە جا سەیارەکەی وەرگەڕا ئاگای لە خۆی نەبوو دڵ جەڵدەی دڵ لێی یا کوشتیان لەو ڕێگەیا ئا بەو شەڕواڵ پیسیەوە ئەچیتەوە بەردەمی خوا لە سوجدەیا مردووی لە سوجدەیا زیوە بیتەوە لە نوێژا مردووی سبحان اللە کە زیوەی تۆ لە ڕۆژی قیامەتا عالەم کەسی ناوێرێ ناوی اللە بێنێ کەس ناتوانێ هەموو زمانی وەستاوە تۆ دەمت بە زیکری اللە یە لەو ڕۆژەیا. پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمی، ئەو کەسەی لە ئیحرامایە لە حەجە لە عومرەیە لەو کاتی ئیحرامەیا مردووە ڕۆژی قیامەت بە ئیحرامەوە کە زینگوە بێتەوە لبیک اللهم لبیک ئەکا. ما من مکلوم یکلم فی سبیل اللە الا ویاتی یوم القیامە وکلمه یدمی اللون لون الدم والریح ریح المسک. هەچ کەسێک کە برینارە بێ لە پێناوی خوایە، شەهیدە بێ لە پێناوی خوایە، ئەفەرمێ ڕۆژی قیامەت کە خوا زیندووی ئەکاتەوە ئەو برینەی وەکو ئەو دەقەی کە برینار بووە لە پێناوی خوایە ئەم مجاهیدە لە پێناوی خوایە ئەڵێ کە یەت زینگۆی کاتەوە رب العالمین عەینەن خوێنەکە لەو شوێنی برینەی فیچقە ئەکا ڕەنەکە ڕەنی خوێنە بۆنەکەی بۆنی میسکە ئەمە چیە وەڵا ئەمە لە پێناوی خوایە شەهید دوایی چۆن مردووی ئاوا زیوە بیتەوە. لەبەرئەوە با هەوڵ بەین عاقیبەت خێر بین، لەسەر مردنێ بمرین کە ڕوومان بێ لە بەردەمی خوایە سەر بەرز کەین و بچینەوە دیواری پەروەردگار. جا بەخوا شتەکەش ئەوە نیە بزەما یەکێک هەموو عومری لە فەسادا بردبێتە سەر بەتەما بێ لە سەرەمەرگا بڵێ لا الە الا اللە و خوای گەورە لە کۆتاییەکەی بە لا الە الا اللە بێنێ. وەڵاهی ئەوەی عومری لە فەسادا بووبێ لە سەرە مەرگیشا هەر خەیاڵی لای چیە؟ لای فەسادەکەی خۆیەتی. چەندین کەس لە سەرە مەرگا مردوون لەگەڵیا بەس بڵێ لا الە الا اللە نەیەوت. هەرچ قسەیەکی کەمان لەگەڵا بکردایە جوابێ دایەوە. کەچی کامانو بڵێ لا الە الا اللە نەیەوت. هەشمانە سبحان اللە. چونکە هەموو عومری هەر ئەهلی مزگەوت بوو. لەم شەوانەیا لە مزگەوتی لای خۆمان لە مزگەوتەکەی حاجی سەرداری ڕەبەتی گەنجێکی جوان هەر لە کاتی نوێژەکە تەپەی هاوکەوت بە عەرزا و یەکسەر ڕۆحی دەرچوو لە نوێژی تەڕاویحە لە نوێژی شەو نوێژە یەکسەر کەوت و ڕۆحی دەرچوو. تۆ لەسەر چ حاڵێکی عومرەکە و لە بە چیەوە مەشغوڵی سبحان اللە خوای گەورەش کۆتایی بۆ بۆ دێنێ. مەعقولە یەکێ هەموو عومری خەریکی فەساد بێ لە مزگەوت بمرێ؟ نابێ. یەکێکیش هەر دایم ئەهلی مزگەوت بێ خوا بیبا لە نادی بمرێ؟ نابێ ئیشەڵڵا. بە شەرتێ نیەتەکەو لەگەڵ اللە پاک بوبێت تۆ عومرەکەو لە خزمەتی خوا و دینی خوایە بێ و دڵت ڕەبت کە بە اللە و لە اللە ش پاڕێرەوە بڵێ خوایە عاقیبەتم خێر کە خوایە بە کافری نەڕۆم بە بە شەرمەزاری نەیەمەوە دیواری تۆ مردنێکم بکەی بە نسیب کە کە ببێتە مایەی سڕینەوەی هەموو گوناحەکانم مردنێ بێ تۆی تیا لێم ڕازی بیت مردنێ بێ ڕۆژی قیامەت ڕووم بێ بێمەوە دیواری تۆ یا رب العالمین لەم شەوە موبارەکەی ئەو دوعایە بکە. لە خوا بپاڕێنەوە، ڕووبکەنە پەروەردگار، ڕووبکەنە دیوانی ئەو. ئاگای لە هەموومانە، ئاگای لە نیەتەکانمانە. ئەو نیەتە ساف بکە لەگەڵ خوایە. چونکە هەموو مردنا چێژین، یەتە ڕێگەی هەر هەموومان. کەسمان لێی قوتار نابین، کەسمان لێی دەرناچین. یەخەی هەموومان ئەگرێ، درەنگ یا زوو، بە گەنجی یا بە پیری، بە ساغی یا بە نەخۆشی. هەموومان ئەپێچێتەوە یەک بە یەک. هی کە دێ؟ ئەوانەی پێش ئێمە ڕۆی، ئێمە هاتین، ئێمەش ئەڕۆین، دوای ئێمە دێ، ئەوانیش ئەڕۆن، هەتا ئەو دەقەی نەفخی سوور ئەکرێ و بە جارێ هەمووی ئەپێچێتەوە، ئینجا ڕۆژی قیامەتیش هەموومان زینگوو ئەکاتەوە.